ئەمە دیمەنەکانی چوونەوەی دوایین خێزانە لوبنانیەکانن کە بۆ ماوەی نزیکەی 3 مانگ لەناو شاری خانەقین مانەوە. ژمارەی خێزان نزیکەی 15 خێزان دەبێت. ئەم جارش لەسەر حسابی حکوومەتی عێراقی دەگەڕێنەوە بە سەرپەرشتیاری وەزارەتی کۆچ و کۆچبەران. من بۆ مەبەستەشمە لای شێخ حوسێن کە یەکەم کەس بوو خێزان لوبنانیەکانی وەرگرت لەناو شاری خانەقین شوێنیان کردەوە. شێخ حوسێن، ئەی وەختت بە خێروە زوان خانەقینی. ئەی عایلە لوبنانی لە چەندێک بین هاتنە لە خانەقین، چەند عایلە بین، ئیسە چەندێک مایەسەوە چنەوە؟ بسم الله الرحمن الرحیم. ای وقت و خیر راتان و را گشت خەڵک خانەقین عەزیز. و ئیمە تقریبا یە 3 مانگە استقبال عوائل لبنانی کردی من یارو دەروەدەر بینە نەتیجەی قەسف ئیسرائیلی. تقریبا لە شار خانەقین استقبال زیاترین لە 70 عائلەی لبنانی کردیم لە خلال ئەی 3 مانگە. و شکر لە خدا و فضل خدا و خەڵک خانەقین ترتیب شوێنی گەرایان کردیمنە وەرا بیشی من سەکەن خۆیان و ئیوایان کردیمنە و تقدیم گشت مساعداتی یار و لازم کردیم را یەکی معیشت بکەی. الحمدلله شکر خەڵک خانەقی قصور نەکرد. یە 3 مانگە دەست وە دەست گردیە مؤمنین ئەخیار سەرپەرشتی موضوع کردنە دعم عوائلی لەکردنە تا خدا وأهل البيت سهل کرد ئەو شەر و سیاوە لە لبنان. ئیمەش تقریبا بس من چەوەری نەقلەگە کردی من تا ئەجوا کریاوە بین لبنان و عراق. الحمد لله وشكر امرو توديع آخر عائلة لبناني كامل لشار خانقين. آخر 15 عائلة امرو إن شاء الله تعالى يسجموا بينا لشار خانقين. شنو إن شاء الله راح.